ناکشێ پیاوێکی باش بیت و حاڵت باش بێ، هاوکات کەسێکی یاخی بیت و داوات ماف بێ. ناکرێ بگەڕێیت بە دوای بەختەوەری بێ کۆتا، تەنیا خۆت بەهێزکە تاکو ئازارت کەم بێ. کاتێک دەردی هەژاری دەتوانێت چاوی تۆ تێرکات، یاخی بوون لە دژی گەمژەکان لە بۆ من ئەرکە. وەرە پێکەوە بپیوین ڕێگا بەرەو خۆشیەکان، وەرە پێکەوە بچێژین ترس و ناخۆشیەکان. ماندووبوونەکان بۆ ئێمە، دیمانەکان بۆ ئەوان، feature و ڕاستەخۆیەکانی هونەری بۆ ئەوان، یاخی بوون و قسەکانی ڕاست و ترس بۆ ئێمە، بەڕێز بوون بە پارە و ژیانی درۆ بۆ ئەوان، نەنووستنی شەو بۆ هونەرکار و بەرهەمی بێوێنە، ماندووبوونی بێکۆتایی نەگەیشتن بۆ ئێمە، گوتنی قسەی ڕاست منی تەنیا ڕسوا کرد، بینینی کاری پیسی تۆ چەکی منی پڕکرد بۆ ئەوەی بتەقێنێ مێشکی بێکەڵکی تۆ، لەناو ببات قسەکان و کاری ناپێویستی تۆ. ئەوان ڕەپخوێنی وێنەن، خاوەنی کۆمەڵێک لۆگۆ. لەم حاڵەتانە مرۆڤەکان دابەشن بۆ سێ جۆر. جۆری یەکەم ماندوو دەبن، واز دێنن دەڕۆن. جۆری دووەم کە بەردەوامن، نزیکن لە خۆم. جۆری سیەم دەڕوخێنن پردەکان لە پێش سەر. نەفرەتی من دووەمم، کێنەر و شکێنەر. لێم مەگرە کە دەتڕوخێنم، لە بۆ کاری خۆم خۆش دەبم دەخوێنم. لێم تێبگە کە بێ من هیچ نیت، منیش بەبێ مۆسیقا هیچ نیم. لێم بەترسە وەکو سەرکردەکان، هەرچەند وەکو ئەوان پوچ نیت، منیش وەکو ئەوان پوچ نیم، وەکو تۆ، هەرچەند وەکو ئەوان پوچ نیت. سەیری خۆت دەکەیت، دەزانی ئەوەی کە تۆ هەتە مافی تۆ نەبووە. وەکو هەموو کات قسەکانی من و تۆ بەراورد ناکرێن، ئەمە هێزی تۆ نەبووە کە هۆکاری تۆ بووە. تۆ کوڕی پێنووسی منیت، من باوکی وشەتم. من کار بۆ ئەقلی تۆ دەکەم، بیکەوە باڵەکانت بۆ سەمان، نە بۆ باڕن شانەکانت. چاوە داخراوە داخراوە، نەفرەتی ئاواتم ئەمە بوو کە چاوت کراوە بێ بەقە سوخمەی لەش فرۆشێکی شار. باشتر لەمەیە بە دڵ ڕەقی بم شکێنی بت هەوێ دووبارە بە پێکەنین ئاش بم. لاپەڕەکان لای منن، بڕیارەکان لای تۆ. من و تۆ جیاوازین، من کار دەکەم بۆ گەیشتن بە ژیری زیاتر، تۆ پێت وایە گەیشتوویت بەڵام هەڵەی چڕ پڕیت. نە کاتێک چوون بەرەو سەرکەوتن زۆر کەس منی ناسی، لە ڕۆژی تەنگانم هەموویانم باشتر ناسی. ئازادکەن دزی ئاسایی، ئەوان تەنیا برسین. ئێوەی سیاسین دزی دەکەن کاتێک تێرن. ئێمە بە عەقڵ شەر دەکەین بۆ شوێنی پێمان، دەخوێنین بۆ وەکو خۆمان، تۆ تێناگەی لێمان. گوێت شۆڕکە بۆ قسەم تا بزانی من چیم، چەپلەم بۆ لێ مەدە گەمژە، من کە سیاسی نیم. لێم مەگرە کە دەتڕوخێنم، لە بۆ کاری خۆم خۆش دەبم دەخوێنم. لێم تێبگە کە بێ من هیچ نیت، منیش بەبێ مۆسیقا هیچ نیم. لێم بەترسە وەکو سەرکردەکان، هەرچەند وەکو ئەوان پوچ نیت، منیش وەکو ئەوان پوچ نیم، وەکو تۆ، هەرچەند وەکو ئەوان پوچ نیت.